Beleh le germiyan idaraya ve navçeye plana xuya 4 salen daha tecrübeyi e projen hizmet guzari rad geyne. Nuça gihanıma Şermin Ali ve abaya ki rasta uxu zanyari zedetirme bide. Şermin demata baş bit, zanyari lser ve mijari cemtana fermov. ام کاتتان باش دوای پکنان و راګیاندنی کابینین و حکومت یریمی کوردستان اداره ګرمیان لګل قائم قامت کان سنورکه که هر دو قائم قامت کلارو کفریه گریتا و سرقالی دانانی پلانی 4 سالی دهاتون بو پروژه خدمت گزاری کان سنورکه و بو ام بستش قائم قامت کان و اداره ګرمیان کوبونویان انجام داوه من امه بو زانیاری زیاتر بو بزانم اولویت بو چی پروژه کو ام پلان چون دانره اسملای بریس شاب احمد قائم قامی کلار کاک شاب بیانیتان باش لەگەڵ ئیداریی گەرمیان کۆبوونەوەیەکتان ئەنجام داوە پلانی ئیداریی گەرمیان و قایم قامێتەکان بۆ 4 ساڵی داهاتوو بۆ کابینەی نوێی حکوومەتی و جەختەسەر چی پرۆژەیەکەکەنەوە بۆم سنوورە ئێمە لە کۆبوونەوەیەکمان ئەنجامدا لە ئیداریی گەرمیان بەسەرپەرستی سەرپەرستیاری ئیداریی گەرمیان لە کۆبوونەوەکە باس لەوە کرا وەزارەتی ناوخۆک و وەزارەتەکانی تر پلانی 4 ساڵی هەیە بۆ کارکردن لە زمانی پلانەکەی وەزارەتی ناوخۆ و ئیداریی گەرمیانە قائم قامت کانی قضا و ناحیه کانش مشمول بو پلانه ام آماده کاری کن خریکن به پی اولویتی افروجانی که زور ضرورن بو قضا کلار ام وانا رزبندی کن و هول شدن لگلا یعنی پی من دار کانه لدوای پشو جشن کو بینوا لوانش سرزم بیرو بوسونه کان اوانی که افروجانی که پروژه ضرورین و داوکاری خلقین و گلی و گازنده خلقین اما وانا خینه برنامه کاره و ایشی لسره کین و پی او سقفی که دیاری کراو با اما با کلار لسطا نیزگی سطا هفته و دو اما لزمنی اوانا پروژه کان با او 4 ساله داخل کین و لرگای داری گریمان و برز کین و ابیتا پروژه و برنامه و پلانی کاری وزارتی ناخو کەواتە بە هەماهەنگی و تووێژ لەگەڵ دام و دەستگاکانی سنوورەکەیە ئێوە ئەم پلانە دانێن و دیاریتان کردووە ئێستا یان ئەوەی خۆتان وەکو بەرپرسی یەکێکی ئیداری وەکو قایم قامی کەلار ئەولەوێت بۆچی پرۆژەیەکە لەم سنوورە چی زەرورە لە 4 ساڵی داهاتووە جێبەجێ بکرێت ئێمە دیارە هەموو وەزارەتەکان پلانی خۆیان هەیە و سەرجەم فەرمانگەکانی قەزا ئەوانش بە پێی مەرزە ئیدارەکانی خۆیان ئەوانش پلان و بەرنامەی 4 ساڵی خۆیان هەیە بەڵام ئەوانەی کە لەبەر ئێمە ئەو پرۆژانە دووبارە نەبێتەوە لەگەڵ ئەوانە کۆبنەوەیەکەکەین لە دوای جەژن لە کۆبنەوەکات ئەکی دەکەینەوە بەلای ئێمەەوە چی پێویستە و ئەو لێوێتە بۆ کەلار بۆ لای ئەوانشەوە گوێ لە ئەوان شەکرین بە هەموو لایەکمان شتێک گڵاڵەکەین واکەین شتێکمان لەبیر نەچێت بەسەرمانە تێنەپەڕێت و کۆمەڵی پرۆژه هەیە ئێستا شە کەلار ئیشتیا کراوە بەڵام کۆمەڵێک پرۆژی ترمانچی پرۆژی ضرورن و ئێمە قسەی لەسەر بکەین و داوا بکەین لەسەر و خۆمان بەتابەتی وەزارەت و ئەنجومەنی بەڕێز ئەنجومەنی وەزیران و ئەوی بتوانین ئاوڕێکی زیاتر لە کەلار و لە مێنێتەکانی خەڵکی ڕزگاری و کەلار و ئەوانە بدەینەوە لەبەرەوە ئەم سنوورە خۆ تزانین سنوورەکە باش ماوەی ئەنفالە کەسب و کارێکی زۆری ئەنفالی لێیە شەهیدی لێیە خەڵکی مزاحیم گەرمیان بەعام کەلاری لە توارچی ئەوەی گەرمیانایە ئێمە ضرورە داوەکانی خۆمان پێشکەش بکەین و پلانەکانی خۆمان بەرزکەینەوە و داکۆکیشی لێ بکەین کاکشاب بە کورتی ئەوەشمان پێ بڵێی چیتان لە بەرنامەیە یان چۆن کار لەسەر باشترکردن و تەواوکردنی پرۆژەکانی ڕێگۆبان بکەن کە کێشەی سەرەکی خەڵکە لەم سنوورەیە ئێستا و لە هەموو هەرێمی کورسانیشا تەقریبەن بەم جۆرە ئێمە ئەوا یەکێکە لە پرۆژە ئستراتیجیەکانی کەلار گەرمیان ئیشی لەسەرەکرێ و بەداخەوە ساڵانە زەرر زیانێکی زۆری گیانی و مادی بە دواوە هاتووە بەداخەوە ئێمە لەم دوا سەردانی بە ڕێز وەزیری ئاودانکردنەوە جەختمان کردەوە بەڵێنی ئەوە پێدان جەنابی وەزیر کە ئیش بکات بۆ ئەوەی ئەو پارەی کە تەرخان کراوە ئەو بەردەستێک کە تەرخان کراوە بۆ ئەم کۆمپانیایە بەتابەتی ئەوەی کەلار دەربەندی خان هەوڵ بدرێت ئەوە بەردەوام بێت و ئێستا ئیشی باشی تیا کرێت و ئێمە لێرەشەوە لە کەناڵەکەیەوە داواکەین دووبارە لە لە ئەنجومی وەزیران و بەڕێز وەزیری ئاودانکردنەوە چاوان هەبێ لەم پرۆژەیە و ئەم پرۆژەیە ڕانەگیرێک جارێکی تر بۆ مەما ساڵێک ڕاگیرە هەر ڕاگررتنیە کارەکانی پرۆژەکە دووبارە ئەگەر نێنێتە دواوە بۆ تەکلیفی زیاتر کارا سەر حکوومەت بۆ ئەم پرۆژەیە پرۆژەیە کە پەیوەندی بە ژیانی هەموو خەڵکی گەرمیانەوە هەیە و ساڵانە ئامار و دااتایەکی
ترسناك وغمقين مع لبردسايا شاب احمد قائم قامي كلارس باس بو بشداريت لقلمانا من اقرم ولا ايوه بله شرمن علي نوچا جهانا كينين جالك سپاس كو بوهاي كراستا وخولي دبرا گرميان گرمدا بوشم